کابرایش فەقیرم بەخوای مواد مینا بای تقریبا 6 دەفتەر و 80 وەرەقە کڕینەی نایت میرانە. شێوێ دی ئەندەکم ناخوارێ ئەندەکم گواست و بارم کرد، عەمەلم دەگە دابوو، بەخۆم جارە کێشم، عەمەلە جارە کێشم. هەستام هەوای لێ هات. ساتم سوور. بەهۆی جگەرەیەکەوە کۆگایەک لەسەر ڕێگای هەولێر گوێڕ بووە وێرانە. ئەم کۆگایە دوێنێ شەو کۆمەڵێک کەلوپەلیان گواستۆتەوە بۆ شوێنێکی دیکە، بەڵام ئەو کەسانەی کە لێرە کاریان کردووە جگەرەیەکیان فڕێداتە نێو کۆگاکە و ئیدی دواتر ڕۆشتنەتە ماڵەوە، بەڵام بەیانی کە هاتوونە ئیدی کۆگاکە بە تەواوی بۆتە وێرانە و هیچیان بۆ دەرنەچووە. دەمەوێت ئەم چیرۆکە لە زاری خاوەنی کۆگاکە وەربگرم. قوربان سڵاوت لێبێت، خوای گەورە بۆتان قەرەبوو بکات و ئینشاڵڵا دەمەوێت باسی ئەوم بۆ بکەی و خۆت قسەمان کرد پێشمەرگەشم، باسی ئەم چیرۆکەم بۆ بکە، ئەمە چۆن چۆنی بوو؟ ئەمن زۆر بەخێرتانەکەم، من بەخۆم شکرانەی خوایەکەم، سوپاسی خوای گەورەشەکەم ئەگە بەو شتەی بەسەری کردمەوە. کابرایش فەقیرم بەخوای مواد مینا بای تقریبا 6 دەفتەر و 80 وەرەقە کڕینەی نایت میرانە. شێوێ دی ئەندەکم ناخوارێ ئەندەکم گواست و بارم کرد، عەمەلم دەگە دابوو، بەخۆم جارە کێشم، عەمەلە جارە کێشم. هەستام هەوای لێ هات، ساتم سوور. نازانم چی بڵێم. باشە ئێستا بای چەند کەلوپەلت سوتاوە؟ ئەو کەلوپەلانەشی سوتان چی و چی بوون؟ قەنەفەیە مێستە عامە، قەنەفەی تێدا بوو بە 6 وەرەقە و نوی تێدا بوو بە 5 وەرەقە و نوی تێدا بوو بە 6 و 20، مێستە عامی تێدایە بە 3 وەرەقەی بە 2 عەفتای ئەنواع تێدا بوو، هەموو قەنەفە بوو، هیچ کەم نییە، بەس قەنەفە و مێستە عامەیە، هەمووش سۆتە بای، هەر بەس کڕینەکەم بایە 6 دەفتەر و ئەو شۆ چوومە ماڵێ، ئەوڕۆ دەماچ چوومە ماڵێ بایە 6 دەفتەر و 83 وەرەقە و 40 دۆلاری، 6 دەفتەر و 83 وەرەقە و 40 دۆلاری. باشە وەک خۆت دەڵێی بۆ خۆم جگەرە چێژ بوومە، کرێکارەکانیش جگەرە چێژ بوون، ئیلا هۆکاری سوتانەکەی جگەرەیە؟ لەبەرەوەی بەخۆی قەپاتما کردیە، ئاخیر کەس بەخۆم قەپات کردیە، گومانم لە کەس نییە وەکو گومان خوای گەورە شۆ بەسەری شکوانەی خواشەکەم و داواش لە خێرخوازانەکەم باوانم بێن، بەخوای لیتم قەردارم کرێچیم، خەڵکی شەزانی کابرایش فەقیریشم. باش ئەمە لێرە دروست دەکەن؟ پێشمەرگەشم. پێشمەرگەشی. باشە پێم بڵێ ئەم قەنەفانە لەگەڵ ئەم ئێستا ئامانە لێرە دروست دەکەن یان ئێوە؟ لێران لێران دینم بە خێرە فرۆشم، لێران برادەرمایە لێران دینم بە خێرە فرۆشمەوە، باری دینم ئەگەر با 80 وەرەقەی بی با دەفتەرەکی بی 50 وەرەقەی دەمێ 60 وەرەقەی دەمێ دین مێرانە دەفرۆشم، خێرەکەی لە خۆم دەژمەوە باقەکەی بۆی دەنێرمەوە. ئەو موادەم بە واینە برادەرێ بەخوای پارەم لێوەگرتیە، دوو سێ دەفتەر پارەم لێوەگرتیە، ئەو ئیشەی پێ دەکەم و خواش یعنی ئەو بەسەرکردن کارەکەی بەخوا هیچ بەخۆ هیچ هەر هیچم نییە، بەخۆ هیچم نییە، بەخوای پارەی برادەران ئیشم پێ کردی. خوای گەورە بۆت قەرەبوو بکات و باسی ئەوم بۆ بکە. وەک خۆت دەڵێی تەنها گومانتان لە جگەرە هەیە کە فرەتان نابێت. گومان بەس لە جگەرەیە، لەبەرەوەی گومان کەس حەداوەت من کەس نییە، دوژمنایەت من کەس نییە تا ئێستا کە دوژمنە نەک کەسێ نە عەداوەش من کەسێ، بەس کابرایەکی کاسب بووم هەتا ئێستا کاسب بووم، بەس کاسبیم کردی. قسەت بۆ کەسانە چییە کە جگەرە دەکێشن لە شوێنی کارکردن؟ بەخوای تکایان لێکەم، تکایان لێکەم جێی ئیشی لێکەن جغارەی نەکێشن، وەڵڵا هیچ جغارەم لەبەر دەکەتی، بەخۆم جغارە کێشم لەبەر لێ ماکەتی، لەبەرێ کارەساتێکی زۆر گەورە بەسەر منە لە قەدەری خۆم ها، یعنی ئەمن ماڵم وێران بوو.